ئەی ڕێواری پاسترین ڕێ. هەڵمەتی بانگەشەی هەڵبژاردن و کارکردن بۆ سەرخستنی لیستی 104 کۆمەڵی ئیسلامی لە سنووری گەرمیان بەردەوامی هەیە. لەو چوارچێوەیەشدا ئەندامانی کۆمەڵی ئیسلامی شەوێکی پرتەقاڵیان لە نێو شاری کەلار ڕێکخست. هاوڵاتیانی سنوورەکە ئومێدی تەواویان بە کاندیدان و کارنامەی لیستی 104 هەیە. بەو پێیەی ئەندامانی کۆمەڵی ئیسلامی چێ لە پەرلەمانی عراق و چێ لە پەرلەمانی کوردستاندا داکۆکیکاری ڕاستەقینەی خەڵکی بەشمێنەتی هەرێم بوون. خەڵکی وڵاتی ئێمە هۆشیار بۆتەوە. خەڵکی وڵاتی ئێمە تازە ئەو ڕۆژانە مردن کە بە قسەی زرق و برقی دو حیزبی ئەلمانی و دو حیزبی سەڵاتدار کە چەندین ساڵە زیاد لە چارەکە سەدەیە کە سەرزەوی و بنزەوی ئەم وڵاتە زن لە مەسالحی خۆیان و حیزب و خزمی خۆیانە بەکارێنن. خەڵکە سەوەشیار بۆتەوە. خەڵکە زانێ کۆمەڵی ئیسلامی کاندیدەکانی پەرلەمانتارەکانی لە عێراق و لە کوردستان خاوەنی هەڵوێز بوون، دیفاعیان لە دین و ژینی خەڵک کردووە. ئەو ئیدعایانەی کە کردویان لە کاتی حملەی انتخابیان لە مەیدانی واقیعە بەڕاستی چەسپاندویانە و دیفاعیان لێ کردووە و هەڵوێستەکانیان زۆر زۆر پرشنگدارە. خەڵکی گەرمیان شەڵاو مێرێکی زۆریان بە لیستی 104 کۆمەڵی ئیسلامی هەیە و ئەوەش دەراوێشتەی ئەو هەڵوێست و مەوقفانە هەیە کە کۆمەڵی ئیسلامی لە ڕابردووە نوێنەرەکانی لە پەلەمانی کوردستان، لە کابینەی حکومی، لە پەلەمانی عێراق کە داکۆکارێکی تا سەر ئێسقان دیفاعیان لە خەڵکی کوردستان کردووە بە گویان بە بەرژەوەندی حزبی و شەخسی نەداوە، بەڵکو دیفاعیان لە مافی خەڵک کردووە و دیفاعیان لە مەزلوم و خەڵکی سەنکلێکراوی کوردستان کردووە. بڕوا و متمانە بە بەڵێن و داکۆکی کردنیان لە خەڵکی هەرێم و هەوڵی گێڕانەوەی بە شەبوجەی کوردستان و جێبەجێکردنی مادە و بەرگەکانی دەستوری عێراق وای کردووە هاوڵاتیانی هەرێم ئەم جارەیان بە گرووتینێکی زۆرەوە کار بۆ سەرخستنی لیستی 104 کۆمەڵی ئیسلامی بکەن کە خاوەن پەیام و بەڵێنی ڕاستەقینەیە. بەردەوام شانە دەرەچین گرەخوێن بناو شاری کەلارۆ بۆ پاڵپشتی لیستی 104 کۆمەڵی ئیسلامی. ئەو برایانمانە کە ئەندامی پەرلەمان لە خوار داکۆکیەکەن لەسەر مافی خەڵک و داواکاری خەڵکە، ئێمەش بەو ئاڵاو ئەمانە داواکاری خەڵک جێوەجێکرد. ئێمە سادق بووین، ڕازگۆ بووین. ئێمە تەحەداکەین کە 250 دیناری خەڵکمان لابێت لە کاتێکان نش بووین، ڕۆیشتین سوڵمان لە خەڵک کردووە، خزمەتی خەڵمان خۆمان نەبووین. ئەو ستافە تۆی بووین، ئێمە خۆمان زۆر هەژاریمان نەبووین بووین. هەرێکی لە ئێمە بەدەیان دەفتەراتوێتە بەردەستی نەمانتوانێت دەست بێن لەبەر خی گەورە خزمەتی خەڵمان بگوێ. ئێمە ئەو خەڵکانەی خەڵک باشەمان ناسێت، ڕابردوومان پاکە. بەڵە دیارە خۆشبەختانە ئێمە تەواوی ئەندامان و کادیرانمان لە تیمەکانی بانگەشەڵ بژاردن بۆ سەرخستنی لیستی 104 و کاندیدانی لیستی 104 بەردەوام لەگەڵمان شەوانە ئینشاڵا دەرەچین دەرگا بە دەرگا ماڵ بە ماڵ ئەگەڕێین بۆ ئەوەی کە لیستی کۆمەڵی ئیسلامی و کاندیدەکانی سەر بخەین. بەتاران بردنی سەروەت و سامانی گشتی و قۆرەخکردنی جومگەکانی دەسەڵات لە پێناو بەرژەوەندی شەخسی و حزبی وای کردووە هاوڵاتیان هیچ متمانەیەکیان بە دەسەڵاتدارانی ئێستای هەرێم و نوێنەرایەتیە لاوازەکانیان لە بەغدا نەمێنێت و دەنگ بەو لیستانە بدەن کە بە کەمترین نوێنەرەوە لە بەغدا زۆرترین داکۆکیان لە مافی هاوڵاتیانی هەرێم کردووە. پشتیوان وەنداوی کەناڵی ئاسمانی پەیام گەرمیان.